بله برزان هر لم گشتی هواڵەکانی ورزش دا تەوەرێکی گرنگمان بۆ ئامادە کردوون کە بە تامی زیاتر لە هەواڵەویش سێرجیۆ ڕامۆسا کە هاوکارانمان لە بەشی ورزش ئینفۆگرافیکیان لەسەر سێرجیۆ ڕامۆس بۆ ئامادە کردوون کە ڕامۆس بە هەموو شێوێک هەواڵە بەوەی کە دوو وەرز لەمەوبەر نازناوی چامپیۆنز لیگی لە قورگی شێر بۆ ریال مادرید هێنایە دەرەوە کاتێک لە ئەتلتیکۆ مادریدیان مردەوە لە دواچرکەدا گۆڵی لە تۆمار کرد. بەڵام ئەم یاریزانە مێژوویەکی تا ڕادەیەک خراپی لەگەڵ ریال مادرید هەیە بەوەی کە لەو کاتەوە لە ساڵی 2005 ڕووی کردووە. یانی ریال مادرید 24 کارتی سووری وەرگرتووە و زۆرترین ڕێژەی کارتی سووریە لە مێژووی یانی ریال مادرید و خولیانەکانی ئیسپانیا. بۆی هاوکارانمان ئەم گرافیکیان بۆ ئامادە کردوون. ئێمەش کەمێک شەنووکەوی ئەم باسە ئەکەین. سێرجیۆ ڕامۆس لە ساڵی 2005 یانی سیڤیلیەوە ڕووی کردە یانی ریال مادرید تا ئێستا لەو کاتەوەی هاتوتیانی ریال مادرید و 541 یاری بۆ ئەنجام داوە لە چامپیۆنز لیگ جامیشا لە مۆندیال یانەکان لە تەواو یاری. بەڵام ئەم یاریزانە باز لە ژمارەی کارتە سوورەکانیەکەین کە تا ئێستا 24 کارتی سووری وەرگرتووە بەم شێوەی خوارەوە. یەکەم کارت کە سێرجیۆ ڕامۆس وەریگرتووە لە ڕۆژی 18/9/2005 کەواتە لۆک بووە، ماشینەکەی سفر بووە کە هاتووەتە یانەی ریال مادریدەوە. دوای نزیکەی کەمتر لە دوو مانگ یاری کردن چونکە لە کاتی گواستنەوەی هاوینەیان ڕوویکردە یانی ریال مادرید لە 18/9/2005 بەرامبەر ئیسپانیۆل بە دوو کارتی زەرد کرایە دەرەوە یاریگە. ئەمەش یەکەم کارتی سووری سێرجیۆ ڕامۆسە. دواتر هەر لە ساڵی 2005 ئێشتا تازە گەرمە لە یانی ریال مادرید، ئێشتا بوختەی نەکراوە بووە لە 29/9/2005 ئەمجاریان لە چامپیۆنز لیگ دوای لە لالیگا وەریگرت لە چامپیۆنز لیگیش هەر لە هەمان وەرزە لەگەڵ یانەی ئۆلمپیاکۆس بە ڕاستەوخۆ بە کارتی سوور کرا بە توندی لە یاریزانێکی یانەی ئۆلمپیاکۆس یاو کرایە دەرەوە. سێم کارتی لە ساڵ 27/11/2005 بوو ڕامۆس لە ساڵی 2005 لەو کاتەوەی هاتوتە ڕال دیدەوە لە ماوەی کەمتر لە دوو مانگە لە ساڵی 2005 بە هەمان شێوە بەرامبەر ئیسپانیۆل سێم کارتی سووری لە ژیانی وەرچیا وەرگ کە ئەمەش ڕاستەوخۆ کارتی سووری وەرگرت. دواتر لە 7/5/2006 واتە لە پێش کۆتایی هاتنی خولیانەکانی ئیسپانیا بە چەند هەفتەیەکی کەم چونکە لە مانگی شەش کۆتایی پێ ڕامۆس بە کارتی سووی کرایە دەرەوە لە بەرامبەر یانەی ڤیاریال لەو کاتەیە کە ڕیال مادرید زۆر پێویستی بە ڕامۆس بوو لە بەرەو هێڵی بەرگری و خولەکە بەرەو کۆتایی ئەڕۆی. دواتر بەرامبەر ئەتلەتیکۆ مادرید کە ئەمە یاری دێربی مادریدە و هەمیشە توندوتیژی پێوەیە وەکو چۆن لە کلاسیکۆیە بینین حەماسەتێکی زیاتر یاریەکە زۆر بەهێز دەبێت. لە بەرامبەر ئەتلەتیکۆ مادرید لە ڕۆژی 1/10/2006 واتە لە وەرزی دو یەکەم وەرز کە تەواو 2005 دوای لە وەرزی دووەما لە بەرامبەر ئەتلەتیکۆ مادرید پێنجەم کارتی سووری وەرگرت لە خولیانەکانی ئیسپانیا بە هەمان شێوە. هەروەها سێرجیۆ ڕامۆس جارێکی تر لە 3/11/2007 دوای ساڵێک باشە ئەمجارە زیاتر تەحملی کردووە کارتی سووری نەگرت، فترێکی زۆر یاری کردووە لە بەرامبەر سیڤیلیا بە هەمان شێوە لە خولیانەکانی ئیسپانیا، بەڵام ئەمجاریان بە دوو کارتی زەرد. هەندێک کات ئەم ژمارە زۆری ڕامۆس پسپۆران یا خوشتیکارەکانی تۆپی بۆ چەند هۆکارێکی گرنەوە، یەکەم لە بەرووی بەرگریکارێکی تونگ و تۆکمەیە، دووەم خۆشەویستی و مشتاقی بۆ بردنەوە وای لێ کردووە، یا خۆت ئەڕۆی یا تۆپەکە ئەڕوات. بێگومان ئەم هەمیشە یاریزانەکەی گرتووە نایەڵێ یاریزان بڕوات هاوشێوەی کەنەڤارۆ و نێستا و کۆستا کۆرتا و مالدینی. لە 1/3/2008 ڕامۆس جارێکتر لە خولیانەکانی ئیسپانیا کرایە دەرەوە بە کارتی سوور لە بەرامبەر یانی ڕیکریاتیڤۆ کە ئێستا ڕیکریاتیڤۆ لە خولیانە پلەدووەکانی ئیسپانیا یاری دەکات. ئەمجارە بە دوو کارتی زرد کرایە دەرەوە، واتە ڕاستەوخۆ سوور نییە و لە لیژنەی سزاکان زۆربەی لە یەکێتەکانی تۆپی وڵاتان دوو کارتی زرد ئاسانترە سزاکە یاری داهاتوو یاری ناکات. بەڵام هەنێکات ڕاستەوخۆ کارتی سوور کێشەکە بۆ گەورەترێک ئەوکەوەی کە پۆگبا بە توندی لەو یاریزانە یاوە دوایەوە سوکایەتی بەناوبژیوان کردووە، هەنێ لێدانی توند لە کارتێک زیاتر لە خود لە یاریەک زیاتر ڕادەگیرە. لە 5/4/2008 بەرامبەر یانی ریال مایۆرکا کە ریال مایۆرکا کێی تیا بوو سامێریتۆی تیا بوو ریال مایۆرکایی کە ململانەی نازناوی خولیانەکانی ئیسپانیا و خولەکانی ئیسپانیا کرد، بەڵام ئێستا بەداخەوە لە خولی ئیسپانیا و لالیگا نەماوە. حەوتەم کارتی زەردی وەرگرت، کارتی سووری وەرگرت، ئەویش بە هەمان شێوە بە دوو کارتی زرد کرایە دەرەوە یاریگا. بەرامبەر مەلەگا یانەیەکی مادریدیە، یەکێکە لەوانەیە کە ئێستا لەلایەن قەتەریەکانەوە هاوشێوەی پاری سان ژێرمان بەڕێوە بێت. نۆیەم کارتی سووری وەرگرت کە ئەمیش ڕاستەوخۆ بە کارتی سوور کرایە دەرەوە. وەکو وتمان سێرجیۆ ڕامۆس ئێستاشی لەسەر بێت، یا تۆپەکە ئەڕوات یا یاریزانەکە ئەڕوات، بەڵام ئەستەما یاریزانەکە تۆپەکە بڕوات لەبەرەوەی دوای ڕامۆس کەس نییە لە پشتەوە و دوای ڕۆشتنی پی پی بە تەواوەتی هێلی بەرگریانی ریال مادرید تا ڕادەیەک شلۆقی پێوە دیارە. ڕامۆسیش بەرەو سەرەوە تەمەنی وای کردووە کە هەنێکات بەرەو پێشچوونی تەمەن واکات نەتوانی ئەدای ڕاستەقینە خۆ پێشکەش کەیت و تا ڕادەیەک بە توندی یاریکەی لە نێو یاریگایە. لە ڕۆژی 7/11/2009 بەرامبەر ئەتلەتیکۆ مادرید جارێکتر کارتی سووری وەرگرت، ئەمیش ڕاستەوخۆە
اتلتیکو مادرید هر تیپی تونه الان ریال مادرید میشه که تو تجربه او فشاری که اتلتیکو مادرید هیتی چنجارک ریال مادرید چوت استر شوان زیاری کردنی اتلتیکو مادرید که اتلتیکو مادرید تیپی توندن به تایبتی دوی هاتنی دیگو سیمیونی لو شبه کارتی سکره داره که دیم کارتی بود لصای 2010 جاری که لچامپیونز لیگ برابر اولمپیاکوز و با جاری دوم لچامپیونز لیگ که با 11 من جاره به دو کارتی زرد برابر اکس امستردام هلندی کرایه درو لصای 2010 لکلاسیکویا اوتمان لدیر بیا کرایه درو لچامپیونز لیگ انجا سری کلاسیکویا لصای 2010 برابر برشلونا که کلاسیکو بو کلاسیکوی چیه بو کلاسیکوی لالیگا بو لخولیانه کان اسپانیا جاری که به دو کارتی زرد کرایه درو که اما 12 من کارتی زردی کارتی سوی راموز بود که اکسی فرق تو زیر پل پلی تیاب که بای فریه همو بکوین لبیش پینج یکی 2012 برانبر یعنی برشلون جایی تر ام جایان لجای میشه اسپانیا کرایه دره و به دو کارتی زرد هر وحال سالی 2012 برانبر ویار ریال ام جایان لالیگا جایی تر به دو کارتی زرد کرایه و تدره و یاریگا برانبر سلتاویگو کشم روشک لمو بر لگل برشلون به دو گلکسان بو اسر جامی شای برانبر برشلون یاری کاتوا به دو کارتی زرد کرایه دره و کامه 15 من جاره بکریت دره و لسای 2013 برانبر رایو وایکانو اسر رایو وایکانو لخولیانه کان اسپانیا نما و 16 همین کارتی سوری ورگرت به دو کارتی زرد اوریان من لگرافیک گرافیک جوانان بو آماده کردوین 27 11 2013 جاری کله چمپیونز لیگ اما سیم جاره چمپیونز لیگ دره و به دو کارتی زرد کرایه دره و یاری اما حوا کارت دوای اوا برانبر اوساسونا لالیگا جاری که به دو کارتی سور کرایه داره و یاری به دو کارتی زرد کرایه داره و یاری که هشده مین جاره ل بلام اما خرابه کانی واسه خالا سلبی کانی راموس بلام بیشتر شوار کارتی سوری ها بلام لوانه صد خال پنجاه خال ایجابیه بلا سر سیرجو راموس که راموس یه شکل کولا کسره چیکانی یعنی ریال مادرید اگر رونالدو گرینگ بیگ اگر زیدان میوجی بر ریال مادرید تو مارک بیوا راموس نای بزر للا پر جوانه کانی یعنی ریال مادرید نصراوت بلام دو خکه بو شویل لسر نیمار کردمان و سر راموس ایش سریتی و او برواستری یا ایزانه که اینتری جده برگی کاره بتوانه کن سرژو راموس لسای 2014 برامر برشلونه جاری که با کارتی سورم تایان راستو خو کرایه داره و یاریگه و کود من کارتی سور راستو خو توزی قرسته لسر یا ایزانه که اکیوه توا بیستمی کارتی سرژو راموس لبرامر لاس پالماس بو لخولیانه کن اسپانیا لورزی رابردو به دو کارتی زر کرایه داره و یاریگه 21 همین کارتی راموس برامر برشلونه بو که بینی من ورزی رابردو بو کاتگ یعنی برشلونه دو به دو بون سه به دو دو خلق دام میسی دو چرک دام میسی گل کرد ولی پیش رو راموس با کارتی سور کرده درو به دو کارتی زد کرده درو و یاریگا و دواتر سرجو راموس نه ببورن اما یعنی کارتی سه به دو که ابو پیش روتریان ل جامی شای اسپانیا کرده درو و یاریگا اما یعنی لالیگا بو 22 همین کارتی سوری راموس بو ل سای 2007 کاتگ دو به دو بون سرجو روبرتو تو باکی جوانه به میسی گلی پیتو مارکت لو یاری راموس کرایه دره و یاریگا لصای 2007 28 2007 برانبر دیپورتیو لا کرونا چن هفته یک لمو بر دو کارت ایزر کرایه دره و یاریگا 24 همین کارت چن روز یک لمو بر بو برانبر یعنی اتلتیک بلباو کاتک لنی یاریگا سان مامیس یاریان کرد به دو کارت ایزر دو اولی ایزانه چنی اتلتیک بلباو دا بکارت به دوم کارت ایزر و تا کارت سور کرایه دره و یاریگا سرجو راموس وتمان 24 کارتی سوری ورگرتو لە 540 یاری لە ریال مادرید. بەڵام سەیرەکە لەوەیە زیاتر لە 145 یاری لەگەڵ هەڵبژاردەی ئیسپانیا ئەنجام ماوە یەک کارتی سوریش نیە. کەواتە راموس یاریزانێکە مێژوویەکی جوانی هەیە شتە ناشرینەکانیشی کارتە سوورەکانیشی بۆ بەشێک لە جوانیەکانی ئەبینین لە هەڵبژاردەی ئیسپانیا هیچ کارتێکی سووری وەرنەگرتووە کە هاوشێوەی ریال مادرید یاریەکە. بەڵام دۆخەکە یانەکان جیاوازترە لەگەڵ هەڵبژاردەکان راموس نوز لو 24 کارت کارت سوره 19 کارتی له خولی انکان اسپانیا ورګرتو وه تا لا لیگا 5 کارتی سوری لک بس لک کلاسیکو نیوان برشلونه او ریال مادرید ورګرتو وک هر وا خاوني زورترین کارت له میجو لا لیگا خاوني زورترین کارت له میجو لا لیگا خاوني زورترین کارتی سوره له میجو کلاسیکو یعنی هیچ ایزانه کې انده راموس کارتی سوری ور نګرتو خاوني زورترین کارتی سوره له میجو ریال مادرید بدا خو راموس بس خرابي توکین بلم خاوەنی زۆرترین کارتی سوور لە مێژووی دێربی مادرید نێوان ئەتلەتیکۆ مادرید و یعنی ریال مادرید خاوەنی زۆرترین کارتی سوور لە مێژووی تۆپی ئیسپانیا کە واتا گەتۆ ئیسپانیا بەردەوام بێت تا چەند ساڵی تر بوون ئەو ژمارەیە کەس تۆماری ناکاو هەمووی بە ناوی سێرجۆ ڕاموسەوەیە ڕاموس چەندە کارتی سوور بگرێت چەندە ئەدای خراپ بێت بەڵام مێژوویەکی زۆر باشی هەیە لەگەڵ یعنی ریال مادرید دو وەرزە لەمەوبەر بینیمان ئەگەر ڕاموس نەبووایە هەموو پارەکانی زیدان همو زیرشی زیدان همو پارکانی خود همو پارکانی پیرس فریر ریال مادرید نه کوتن بلام له دانه سره کی که گولی لتی بوت کورتوا پکرت تو این از نای چمپیونز لیگ بو ریال مادرید گره نه تو دوای چند سال که ریال مادرید مشتاقی بود
بەرزانە مە هەواڵەکانی وەرزش بوو. سپاس بۆ ئێوە کە لەگەڵمان بوون. خواتانەگەڵ.